چوارەمین مەراسیمی بەخشینی خەڵاتی سەلاح داوودە ئەمە چوارەمین ساڵە بەڕێوە دەچێت و لە شاری کەرکووک بێگومان ئەم مەراسیمە بەڕێوە دەچێت و ئەم ساڵ ئەو خەڵاتە بەخشرا یەکێک لە هونەرمەندە دەنخۆشەکان کە ئەویش هونەرمەند حەمەڕۆف کەرکووکیە. لە فەیسبووکی تایبەت بەخۆی هونەرمەند حەمەڕۆف کەرکووکی نووسیوێتی لە پای خزمەتکردنم بە هونەر ئەمڕۆ خەڵات کرام. لە مەراسیمێکی هونەریدا لە سەنتەری ڕۆشنبیری کەرکووک بە ئامادەبوونی ژمارێکی بەرچاو لە هونەرمەند و هونەردۆستان چوارەمین خەڵاتی هونەرمەند سەلاح داوودە بەخشرایە هونەرمەندی دیاری کوردستان حەمەڕۆف کەرکووکی هاوکات ئاماژە بەڕۆڵ و گەورەی هونەرمەند سەلاح داودەکرا لە پای هونەری کوردیدا. لە بواری مەقام و گۆرانی و موزیکی کوردیا ڕۆڵیان هەبووە و خزمەتی بەرچاویان کردووە. دیارە ئەم خەڵاتش وەکوتمە بەسمانە شکۆمەندی و گەورەی ئەو کەڵە هونەرمەندە سەلاح داودەی نەمر بە زوندی بێڵینەوە و بە ئەم مەسەن بڵین بە گەنجان و بە خەڵکی ئەم سەردەما ئاشنای زیاتر بکەینەوە بۆی لەسەر ڕێسکە و سایلی ئەو هونەرمەندە بەردەوام بن و ئەمساڵ خەڵاتی ئەو ڕێزێنانە بەخشرێتە من لێرەوە حەزەکەم دەستخۆشی و سپاسی بەپایانم بۆ بەڕێوەبەرێتی ڕۆشنبیری و هونەری کەرکووک بکەم کە هەستاون بە سازدانی ئەم کۆنسێرتە و من پێم خۆش بوو ئەمڕۆ لەگەڵ وەرگرتنی خەڵاتەکە بتوانم نوێترین گۆرانی خۆم کە پێش ماوەیەک تۆمارم کرد کە گۆرانیەکی نوێیە گۆرانی بۆ حەبیبە لە ئاوازی بورهان موفتی ئامادەکردنی مۆزیک لەلایەن مامۆستا توانە خورشیدەوە و هەروەها لە شاعیری خەیاڵ جوان کاک شوانمەندی